ڕێکخراوێکی سربەنەتەوەیە گرتوەکان لە نوێترین راپۆرتیدا لەبارەی ئاوی خواردنەوە و ئاشکرای دەکات زیاتر لە 1 ملیار کەس لە سەر تاسەری زەویدا لە ئاوی شیاو بۆ خواردنەوە بێبەشن. راپۆرتێکی نەتەوەی گرتوەکان لەبارەی گەشەپێدانی سەرچاوەکانی ئاو ئاشکرای دەکات ئەگەر ڕێوشوێنی پێویست بۆ سوودوەرگرتنی باش لە ئاو نەگیرێتە بەر بەهاتنی ساڵی 2030 دانیشتوانی سەرزەوی با ڕێژەی لە سەدا 40 تووشی بێتوانایی لە بەردەستکەوتنی ئاوی خواردنەوە دەبن. لە بەشێکی دیکەی راپۆرتەکەدا کە لە ڕۆژی جیهانی ئاودا بڵاو کراوەتەوە ئاماژەش بووەوە کراوە نزیکەی ملیارێک و سەد ملیۆن کەس واتە ڕێژەی لە سەدا 18 دانیشتوانی جیهان ئاوی خواردنەوەیان بەدەست ناکەوێت. لە نێوان ساڵانی 1990 تا 2010 تەنها 2 ملیار و 300 ملیۆن کەس توانیویانە دەستیان بە ئاوی خواردنەوەی پاک لە شێوەی بیر و بۆریەوە بگات. هەر بە پێی راپۆرتەکە بەهۆی زیادبوونی ڕێژەی دانیشتوانەوە لە نێوەڕاستی ئەم سەدەیەوە و هەروەها بە فیڕۆدان و بەکارهێنانی ئاو بەو ڕێژەی ئێستا هەیە ئاستی داخوازی لەسەر ئاوی پاک زیاتر بەس دەبێتەوە و ملیۆنەها کەسیش ئاویان بەڕادەی پێویست بۆ خواردنەوە دەست ناکەوێت. راپۆرتی بەرنامەی هەڵسەنگاندنی داهاتەکانی ئاو لە 22 ئازار کە ڕۆژی جیهانی ئاوە ڕایگەیاند 700 ملیۆن کەس لە 43 وڵاتی جیهاندا بەدەست دەگمەنبوونی ئاوەوە دەناڵێنن. ئەمە لە کاتێکدایە نەتەوەی گرتوەکان پێشبینیش دەکات بەهاتنی ساڵی 2050 ژمارەی دانیشتوان بۆ 9 ملیار و 600 ملیۆن کەس بەرز بێتەوە. داخوازی بەکارهێنانی زیاتری ئاو لە سەر گەشە سەنی زیاتری دانیشتوان و گەشەی بیناسازی و سیاسەتی ئاسایشی خۆراک و وزە و جیهانگیری بازرگانی و زیادە بەکارهێنانی وەستاوە. ئەمە وای کردووە بە پێی زانیارەکانی نەتەوەی گرتوەکان بە گەشتنی جیهان بە ساڵی 2050 داواکاری لەسەر ئاو بە ڕێژەی لە 155 بەس بێتەوە. هۆکاری ئەمەش زیاتر بووە زیادبوونی بەکارهێنانی ئاو لە کەرتی پیشەسازی و وزەی کارەبا و بەکارهێنانی پێداویستیەکانی نێوماڵ دەگەڕێتەوە. ڕۆژ لە دوای ڕۆژیش بەکارهێنانی ئاوی ژێرزەوی بەرەو کەمبوونەوە دەچێت بە جۆرێک ئێستا تەنها لە 129 ئاوی ژێرزەوی بەکاردەهێنرێت.